بسم الله الرحمن الرحيم. الحمد لله وصلى الله وسلم على سيدنا محمد رسول الله وآله وصحبه ومن والاه. ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك، آمين. خوشكانو برياني زور بريز، السلام عليكم ورحمة الله وبركاته. خوش حالم أمرو أشنا بم وشاد أبن با كوملك عزيز كخلياي كتابن خلياي قلم وخن نوان أنوي أستي زانستي ومعرفي خوان بيش بخن وأنوي با بيدي وبركد نويكي قشو بروانن بو آين دي خوان. حتماً إما باسا كمان باسي خن نوية باسي كتاب خن نوية وباسي علم زانست وزانيارية باسي روشن بيرية بابتا كمان باسي خو بيش غسنا شونتي خن نوية كتاب وشونتي معملة كردن لقل كتاب و چونتی معامله کردن لوانی که لعاستی که برزی خوین نودن یا خود نوسر و بیریاری که زور زور گورن معامله کردن لگل مکتبه چون جیهانی خوین نو قلم و نوسین اما جیهانی که زور زور فراوانه بگو من خوشترین جیهانه به تاموچشترین جیهان بریتی لجیهانی خوین نوه ایما من خوم مرجنی خوینری که زور زور به هیز بم یا زور بر فراوان بم بلام خوین نوم زور خوشوه لو بواره پیم خوشه زورترین هندانم هبید بو او کسانی که خلیه خوین نوان چون که پیم وایا انسان یکسان بوی که ای خوینه توا معرفه و زانش رو یکسان بوی که انسان ای خوینه توا خوین نوان سرطا بریتیه لچونتی پیوندی کردن پیوندی انسان لگل خواه پیوندی انسان لگل خلق پیوندی انسان لگل سروشت پیوندی انسان لگل گردون خوین نوان تنها کتیب خوین نوان نیا خوین نو کسی که اوتارک خوینت اوتارک پیش شکات ودی خوین نوی بو اکی بو اوتاره خوین نو تحلیلی سیاسی جوری ل خوین نویا خالکان کن لبوالی جادوگریا ایش کن فنجان بو خوین نو اش خوین نویا هنرمندی کاتی کدی لوحیج خوینت او تابلوی خوینت او آش خوی بو خوی خوین نویا کسی کی جیولوژی که یه دراسی زوی و چین کانی زویه که او خوی بو خوی خوین نویا کسی که یک قصد بو آکات و خن نوی خودی هی بو، آو کساس سرناسی جوری که لخن نوا، بویا هندیک هند فراسیان هیا، هندیک هند توانای خن نویان هیا، خن نوا جاجیا کن، آو کسانی که لبواری کلتوری و کلپوری کن، یا میجوناسیا کار کن، کاتی که لوحیه کی کن، خشتیک تاش بردیک، پیستیک ادوز نوشته کی کنی لسر نسوا، بیگمان خن نوی بو کن، آوش خوی بو خوی خن نویا. همو أمانة بريتيا لخوين نوى خوية برقال لقرآن كباصي منافقين كافرمية لتعريفنهم في لحن القول واتا لهالي زمان يعنوى كاتك زلي زمان يعن هي كاتك زمان يعن أخليسك هندي وتيب زمان يعنى باص منافقين كخوين نوى خوين نوى بو أو أويك زلي لساني هي ليوى أي ناسي همو أم خوين نوانا حالتی پیوندی کردنه، کنتاکت، حسکوتا، لقل برام برکتو خوان نوی بوکی. لکونا بیگمان خوان نوا خلق لیتر سوا. لکونا خوان نوا خلق لیتر سوا. اگر نوالن افسری کی بریتانی لکونا به یک ل کارمند کنه نامه کی نردو بو لای خزانی بو مالوا. هر کنامه کی دعوتش تکی بو خوان دوتانی ل مقابل اوم مبلغی دعوتی و تیبر آوشت بکره. الیم انسان که شو زور بناراحتی بزور کرد و تجربانی یا بدستی او گرتوه و از آن یه جنی تیه. ام مشانه که آن استبدیتیلا جن ولا جنوک او جورک تلاسمات او جورشان لراستی شوآن بوده. جورتین دهنان کم رف کرد بیاتی لسر زوی بیتیلاشی بیتیلا خن نوا. جورتین دهنان که خدمتی به مروفش کرد بیه تا از لسر زوی بیتیلا خن نوا. و خوای پروردگارش بوده است بیکه که آفرمی دعای نوته. و تی بنیاد نان و بنیاد گزاری امتی اسلامی و حضارتی نوی انسانی یکم و تی دعاین تیامی آسمان بوم رو بکانش یا بوشه اقرا دست بیا که کواتم امتی بریتیه لسی بریتیه لامتی اقرا که خوی پرورگار خوی باسی که فرمیه علم بالقلم یا الرحمن علم القرآن خلق الانسان علمه البیان رنگا جورتین هنگاوی کش کم روایتی نبیتی بریتی بوا لخن نوا بداخوا اما طبعا با و با فیران من
مامەڵەیەکی جوانیان کردووە لەگەڵ خوێندنەوە، لەگەڵ کتێب، لەگەڵ ڕۆشنبیری، لەگەڵ داهێنان. مامەڵەیەکی سوننیان کردووە. ئەتە خوای پەروەردگار هەنێ سوننی هەیە لە گەردوونا، پێویستە کەوا جێبەجێ بکرێ. کەسێک مەلەوانی نەزانێ بچێتە دەریاوە ئەخنکێ، کەسێک شۆفێری نەزانێ ئەگە بڕوا بیوە سیارەی دەخوێن ناتوانێت سیارەکە. ئەمە عەقڵەتێکی سوننیە، واتە بەپێی سونەن، بەپێی هەندێک یاسای گەردوون پێویستە ئینسان مامەڵە بکە. ئەگەر پرسیار بکرایە لە ڕابردووە لە باوباپیران و کەسوکاری ئێمە، ئەوەی کە بنیاتی ئەم حەزارەتەیان ناوە سەردەمی ڕۆشنبیری و ڕۆشنگەری، لە پرسیاریان لێ بکرایە ئایا ئینسان چۆن خەلق بووە، دەیان بیردۆزەیان ئەهێنایەوە. هەروەها لای غێرە موسڵمانانیش چەندین بیردۆزایە، گەردوون چۆن دروست بووە، زەوی ئاسمانەکان چۆن دروست بووە، ئەم گەردوونە چۆن جموجوڵەکە، چۆن حەرەکەتەکە، کاریگەری دەریاکان، کاریگەری زەریاکان، کاریگەری چیاکان، کاریگەری ڕەشەبا لەسەر خەڵقی ئینسان، لەسەر دروستبوونی ئینسان، لەسەر بەردەوامبوونی ژیانی ئینسان. ئەمە تەبعەن وەڵامیان بووە، عەقلێتێکی سوننی مامەڵیان لەگەڵا کردووە. لە سەردەمی خۆمانە ڕەنگە و عەقلێتە نەمابێ، بە عەقلێتێکی تقوسی و ئەزانین عیبادەت لەوایەکە بڵین خوای ئینسانی خەڵک کردووە تەواو. نە، کەسێکی ڕۆژئاوا بهێنە یا زانستخوازێ بێنە، پرسیاری لێ بکە دەیان بیردۆزە بۆیە نێ. ئینسان وا دروست بوو سەرەتا لەوە دەستی پێ کرد، بۆ قۆناغە گەیشت، ئینسان ئاوا گەشەی کرد بەرەو ئەوێ ڕوا. ئەم ئینسانە، ئەم مرۆڤە گۆڕانکاری بەسەرادێ، خوای گەورە خۆشی فەرمانی پێکردووین کە فەرمێ قول سیروا فی الأرض فانظروا کیف بدأ الخلق ثم الله ینشئ النشأة الآخرة. فەرمانی خوای پەروەردگارە، بڕۆین بگەڕێن بەسەر زەویە تا بزانین خەلق چۆن دەستی پێ کرد. ئێمە کە خوای پەروەردگار ئەفەرمێ ئقرأ باسم ربک الذی خەلق، خەڵکانێک وازانێ کە خوای پەروەردگار فەرمانەکە بەس قورئان خوێنیتەوە. خوێندنەوەی قورئان زۆر زۆر گرنگە، ڕاستە، بەس قورئان خوێندنەوەی قورئان کیفایەت نیە. خوای گەورە مەبەستی پێ خوێندنەوەی خەلقە، خوێندنەوەی مەخلوقاتێتی، خوێندنەوەی خەلقی ئینسانە، خوێندنەوەی زەوی و ئاسمانە، خوێندنەوەی گەردوونە، دیراسەکردنی تایبەتمەندیەکانی ئینسانە، گەشەکردنی ئینسانە، قۆناغە یەک لە دوایەکەکانە. سەرەتای ئەم گەردوونە چۆن دەستی پێکردووە؟ تەقینەوەی گەورە چۆن دەستی پێکردووە؟ ئەوە لەم یارەو ئەن السەماواتی والأرضەکانەتا ڕەتقم فەفەتەقناهما، یەک بووە. بەڵام خوای پەروەردگار بەهۆی تەقینەوەیەکەوە لەیەکی گوێ کردنەوە، لەیەکی جیا کردنەوە. بۆیە خوای پەروەردگار فەرمانەکا بۆی کە ئێمە خەڵقی خوای پەروەردگار بخوێنینەوە و دیراسەی بکەین و لەسەر کۆش ئەو کۆش و بەردەوامش لەسەر کۆشکردنیش هەر بەردەوام بین. هەموو شتێک بێگومان هەمووان ئەزانین کە ئەوەی کە ئازادی خوازە خوێندنەوەی پێخۆشە، ئەوەی کە دیکتاتۆرە هەمیشە دژ بە خوێندن و خوێندنەوە وەستاوەتەوە. بۆ چونکە ئەیانەوەی ئینسان متەخەلیف بێ، ئەوەی کە دیکتاتۆرە بە تایبەت سیاسیەکان خەڵکی ڕۆشنبیریان ناوێ، خەڵکی ڕۆشن فیکریان ناوێ، ڕقیان لە خوێندنە، ڕقیان لە خوێندنەوەی، ڕقیان لە نووسینە. ئاغاکان لە وەختی خۆی ڕقیان لە مامۆستایان بووە، نەیان هێشتۆ قوتابخانە بکرێتەوە. بۆ چونکە ئەزان بە خوێندنەوە خەڵک وعی زیادەکا. وەختی خۆی لە سەردەمی کۆنا لە ئەمریکا هەر کەسێ بیخوێنایەتەوە سزا ئەدرا، هەر کەسێ بیخوێنایەتەوە ئەکوژدا یاخود سزا ئەدرا. بۆی ئەو خەڵکە بە گێلی و بە نەفامی بمێنێتەوە. خەڵکیان ئەوێ وەکو ڕانەمەڕێک وا بێ دیکتاتۆرەکان بۆ ئەوی بتوان کە پیادە و ڕیادەیا بکەن، بە ئارەزووی خۆیان شەنووکەویان بکەن و ئەملاولایان پێ بکەن. ئەو گەلانەی کە یەک دەسەڵاتدا لە سەرەتاوە تا کۆتا حکمیانەکەن، ئەوان وەکو ڕانەمەڕێک وان. هەر پرسیار کراوە لە ڕووی فەلسەفیە، وەڵامی ئەو پرسیارە دراوەتەوە. گەلانی ڕۆژهەڵات بۆ تەنها یەک دەسەڵاتدار حکمیانەکە. وڵاتی وا هەیە زۆر بەداخەوە دەسەڵاتدارەکەی نازانێ بخوێنێتەوە، توانای نییە جوملەیەکی بەسوود بگەیەنێ بۆ خەڵکە. ڕەنگە قیادە و ڕیادەی دەوڵەتێکی زۆر زۆر دەوڵەمەندیش بکە. هەر یەکەسیان وانە بووە لە سەرەتاوە ئەوەی کە هاتووە لە سەردەمێکی زۆرەوە بەو شێوە بووە. تەبن کەسێکی ئاوا ناوێ ئەو خەڵکە ڕۆشنبیر بێ، ناوێ ئەو خەڵکە خوێنەوار بێ، ناوێ ئەو خەڵکە ئەهلی کتێب و مەکتەبە بێ. عەباس مەحموود عەقاد تەبعەن بە نمونەم کۆمەڵە کەسێکتان بۆیێنمەوە بۆی کە ئێمە ئیقتیدایان پێ بکەین و چایان لێ بکەین. یەکێ بوو لەوانەی کە 70,000 کتێبی خوێندبووەوە. ڕەنگە ئێمە پێمان سەیر بێت چۆن توانیوێتی 70,000 کتێب خوێنێتەوە. هەندێک قودرات هەیە لە ئینسانە، ئەو کەسانەی کە شەیدا و عاشقێ بن هی ئەو توانایانە لە دواییا پێیەگەن. خەڵکانێکە وەکو ئەوان شەیدانین یا تەمەڵن یا ناتوانن چاولەوان بکەن ناچێتە عقلیانەوە. بەس کە ئینسان خۆی چۆن ناو جیهانەکەوە ئەو کاتە پێ قوبوڵ ئەکرێ و ئەتوانێ هەزمی بکا ئەو فکرێ و ئەو بیرۆکەیە. عەباس مەحموود عەقاد ئەڵێن لە مەکتەبەکەیە تەمەن 70,000 کتێبی خوێندبووەوە. لە مەکتەبەکەیە جەناحێکی هەبوو، بەشێکی هەبوو، باسی حەشەراتێک کرد، مێشوولە، مێش،
ميرولا سيسر قالون شا كلا شي شي أوانا. طبعا أما جاري جيك يكتوب ولا يبرساي ليك الوتي أي جنابي عقاتو أم كتبانه بوشي أهم خانته وتي بالله أهم خانته وتي بوشي تو وتي فيشتم بيتي شون كمان سبارد بسياسي وسياسي سياسة وسياسية كان أنوستم أما نجوك وحشرات وان وتي شون وتي حشرة لشيون لزوزو برزكان حشرات هي للوتك برزكاني سياستي شابي قمان أما طبعا راز نيا بو هموان بلام لسردمي أوا وإيستش بوكو ملك قناغو هندك لاين وأحزاب ودولة أوجو رشتانا أقنجيو زور زور قنجاوة بو أوي إنسان لجيان تبقى أبي هموش تبخيون نتو أما بكن بياسا لجياني خوتانا بيكن بياسا لجياني خوتانا إنسان بو أوي لجيان تبقى يكمشت أوي كيتا بردس بخيون روا جا من دعایی لشونتی خوانوی خیرایه دیم استری که خوانوی خیرا انسان چون دست بیکه تولستوی نوسری که روسیه تولستوی نوسری که روسیه ام نوسرا بو اوی انسان بی به نوسری کی زور زور سرکوتو ابی خوانری کی زور زور سرکوتو بی بو اوی بیت انسان کی زور زور سرکوتو دهنری کی زور زور سرکوتو نوسری کی زور زور سرکوتو شاعری کی زور زور سرکوتو پیوسته خوانری کی زور زور سرکوتو بی الی تولستوی که نوسری که روسیه نزدیکی 200 کتابی هی به گمان، الی جاری واب و دیان کتاب مخندو تو بوی پنج در بنوسم. دیان کتابی خندو تو بوی پنج در بنوسه. هندی نوسری زور جوره هیا، الی بو او یک جمله ور بگرم لیک کتاب پنج مجلد خوان موا. سری او رازگویی که، سری او سر راس تیپ که، آوانی که نوسرن. آنوسن پیوسته با میزناقیت او کار کن. نگبین دکته بکن، افکاری خالقی ور بگرند بیهان اندای بنن، بیکن بهی خویان. یا مفهوم که ور بگری، بیکه بهی خوی. یا بابت که خوی. بتهایبد لبواری نوسینا. اوی کهی خالق پیوسته که و آماده پی بگری. نوسرش آبی شتاب نوسی که بخوند دیتا. طبعا ل دنیای نوسری وای کتابی نوسی و وقباس کری نزدیکی 155 میلیون نسخه لی فروش راو. لهر كتابي كج اگر دولاري كي قازانش كتبي بزانه 150 مليون دولار كه نوسر ابي عملاق بي بقات او استبت هيبت او نوسرانيك عقلك فلسفيان هي او نوسرانيك هضمي اشتكن او نوسرانيك لغوشنيغاي كي ساده ونارون بو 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 هيشتك بعقلتك فلسفي بو يروانم بي ويستكوا بو شوازه بنوسن دواي بير كنوي كي زور نك انسان بي هر كتاب خاطر سر يك كتابه كان شي نفروشته خوی بیه بیکه به هدیه با خالقی کتیاب جور کان آوانن که خلق بدوانا آرا بدوانا راکا و نابی بیته هو کاری کش بو تجارتو پاره پیا کردن علی عزبی گوفیچ فیلسوفی کی اسلامیه سرکی بوسنی هرزگوین بو لسردم و قناغی کی زور زخت قیاده امتی کرد لسرتاین و تکانه توشی جنگو کارساتی زور جور بون و کشتاری کی زوریان لکرا نکه کل فیلسوف زور زور جور کان ام پیاوت بو بوده فیلسوف چون که خواناری کی به هزبو همو ادبی روسی خوند دو تا و جگل وی زورینه ادبی انگلیسی و ادبی فرانسوی شخوند دو تا و شعر زایی کی زورشی هی لبواری ادبی اسلامی ولا فلسفه اسلامی هر کس کتابی کتاب کی علی زبی گفت خواند تو الاسلام بین شرقی و غرب تی اجاق او پیاوت شو عمقی کی لچق ولایک و اروانی بو جیانو بو صراعت بو صراع بداخه و سقراط خوی یک بولوانی که برای زور بخن نو کتاب او جورشتانه نبوه بلام خوی اگر کتاب و نوسین نبوه اصلا میجوشی نامه افلاطون که طلبه او بوه او هاتو نوسینکانی قصکانی همو که کردو تو سقراط بیروکی که بیردوزی که علی انسان حکمتکل ناخی خویاتی پیویست بی جولینی هزه که تیبخی ام حکمتی خوی درکه علی پیویستی بخن نو او جورشتانه نیه سقراط خوی های لری مناقشه و حکمتی خلقه که وره گرد الی کامینا شرایطی لناخی انسانه بیجولنا حکمت و زیرکی و آزادی و لواشایی او انسانو بود درکه بیه. حتی با شیوه معمولی کردو، طرحی پرسیاری اکرد لبرانبر او جوابیه. پرسیاری که اکرد جوابیه او، انجا آکوت نقاش به هوی نقاش او، او برای بونیه. بلام اگر کتاب و خوان او نوسین نبوده، سقراط اصلا خوی هر نوی نبوده، زور زور به حالات شو. اتیب خوانی تو، اتیب بی بپسپور لبواره که. لصتها پنجای خن نو بال بواری پسپوری خوتابه. تو درسی جیولوژیت، درسی جیولوژیت. پیوسته به خن نوی هزار کتاب هیبونمونه. بعد 500 کتاب لبواره کی خوتاب خنی تو. 500 کتاب کیت لبواره کی تاب خنوا. هر کسی نیوی، نیوی خن نوی تا بد من بکه ببواری پسپوری خویوا دهنانه کات.
چون که قراء خوان نو پیوته فعلی کی تراکمیه کلاک بونه کسی که ها معلومات کی کلاک کرد بونمونه تو به هر بواره پیوسته به هزار معلومه هی پیوسته به ده هزار معلومه هی ده هزار معلومه باش هی کلمیش تابه که اما کلاک کرد خوان نو بخوان نوی زور اما للا کلاک آبی انجا طاقت و انفجار که انجا ابداع که انجا اختراع که انجا دهنان که انجا بیب سپور لوب واره خلق و مرجع و خلقی و کو مرجعک بو تو اروانن لا رخنی ادبیات تو سپوری لو بواریا لسطح پنجای خن و که بالا رخنی ادبیات بیه لسطح پنجای خن و کانی تری بالا بوار کانی ترابیه اوی اکیت برد سب خن روا لحشرات خن روا لروشن بیری خن روا لشعر و ادب خن روا ل ل ل ل ل چین کانی جر ارز بخن روا طبعا استله همو بوار کان ایم موسو آمانه موسو آمان هی تایبته بس به کشو هوای زویه و موسوعي جورا جورا صدان لا بري بركو زوزو زيات ليشا بزماني عربي همانا بزماني انجليزي هي بزمانا كاني تر هي كرديش اميدا كم كا تيكو تبي ان شاء الله وردوردا او عملية ترجمه هو الجراند سي فكر بو موسوع كان موسوع مان هي تايبته بس بميكروبو هي تنها بس باجلو موسوع مان هي تايبته بس بخلق زبيوه موسوع مان هي تايبته بقردونه موسوع مان هي تايبته بانسانه نان انسان شلون دروز بو بشكاني انسان مي با يعني هنديك موسوعة هيا أبي إلا ضرورة إنسان بخوانيتها شون تيارة شون دروز بوا شون قشيكر شون علم اجتماع ككومالك موسوعة هي سبال بعلم اجتماع في ويستا إنسان بي أقل أتوي روشن بيري بي أقل أتوي إبداعها بي أقل أتوي قصة جيب وقصة كان بيجيري أقل أتوي كسيكي تندروز بي بخواني روا كي نخوش بها بخوانيتها كي كعابي هي كعتكر تابد بخوانيوا كي لما لوا صيدلي هي پارکی یا به درمانخانه کی بچکوره بس تو انای نی مکتبه ادا بنه بس درمانخانه که بفروشه مکتبه بکره امرو نه خوشخانه کانم به هوی مکتبه خلق علاج کړو چاره سره کړی او کسې کی اخوانه تو برزه له برزه او اروانه او کسې کی اخوانه تو توانای حل او چاره سره کړنی کی شو ګرو گرفت مشاکل کانی پی او کی اخوانه تو لا استی خو نه نه تزور خواره وو بو او لګشتي زور تافیه وبابن مايا ما ملبکه اوی که اخوانیت و هم مغمی تنها ورگی نیه تنها خواردن نیه تنها لگدانوی خو نیه تنها کرینی کتابی مطبخ و او جورشتانه نیه بشتی زور زور گوره و خوی مشغوله که انسان که تی بختوره مهمه که لأستویتی خواه پروردگار بوی خلقان دوه ناسینی خواه پروردگاره خزمت کردنی انسانکانه خزمت کردنی انسانکانه چون که مهمه انسان لأصلا بخشینه عبادتی خواه پروردگاره طبعا بخشینش عبادتی خواه پروردگاره کبه ببخشی چی پی بوی ببخشی ابي بخونی تو حتی اشته کی پی بتانی ببخشی خورتیش کی بو خو نی بخشه به خلق روبار خو او کی خو نه خواته بخشه به خلق درخت یک بر همکی بو خو نی خو پی سی پی نی لزوی و خورا گور گری ان بر همی بو منو تو یا بو خلقه کی ابخشه زور زور بسوده به اندازه بخشینی تو سود گیندنت به خلقی نفع شنه بو خلق تو یک ثانی بونده انسانیت لای خوای پروردگار و هر وها لای خالکیش جا آمن هیچ کس لای و تنها لیک بوار نخونه تو بله من مجالی تخصصی خوام و طوابی تلو با بوی زور کسی سیر کی سپور لبوار که لو مجالی تنها اتوانی خسب که یه باشه بو خلق خلقی کی کم پیسی با مجاله هی بو نمونه الله زن کو پیسی با مجاله ایلا مجاله کنی تره شته کی وای پیانیه همو مجاله کش پیسی با مجاله کنی تره بی همو تایبد من دیه پیسی به مجله کنی تربیه چون که علوم و زانست کن افکار هر هموکی تیکلا و بویا لتنها شتکا نخوین نوا لشت کنی تریشا خوین نوا لصاب پنجای بابو تایبد من دی خوتن بیه لصاب پنجای کی تربو حالت کنی تربو و رکانی تربیه خوای جورا لقرآن افرمی و الشمس و ضحاها و القمر اذا تلاها و النهار اذا جلاها و الليل اذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها هم يألف لامي لسر أبو أواني كخنوارن وعربي زان هم يألف لامي لسر ومعرفة بو چون كاللبر دستا يخوي برقاء ما جيب يكا بلان بو إنسان فرمي شيء فرمي ونفس وما سواها ألف لامي لسرني بو إنسانك مجهولة إنسانك إيش تاني بو إيش مجهولة نازاني شو نبي لا عنده آه إنسان بيادر ندابه آه إنسان بيادر ندابه چون كا إنسان بإنساني لدايق نابه إنسان لدواي لدايقون أبي بإنسان أو بكن بقاعدية كمش لجياني خوتانا
ئینسان بە ئینسانی لە دایک نابێ، بەڵکو ئینسان لە دواییە ئەبێ بە ئینسان لە میانەی علم و زانست و معریفەوە، لە میانەی خوێندنەکانی خۆیەوە. هەر کەسێ ئەوێ بێ بە ئینسانێکی گەورە، ببێ بە ئینسان، با بخوێنێتەوە و ئاستی خوێنەواری خۆی و خوێندنەوەی خۆی بەرز بکاتەوە. بۆیە ئێمە ئەم خوێندنەوە بریتێ لە هونەری پێگەیشتن لەگەڵ خەڵکانی ترا. ئەمەش یاسایەکە لە ژیانە. تۆ کە ئەخوێنیتەوە، یعنی تەواصل ئەکەی، یعنی کۆنتاکت ئەکەی لەگەڵ خوای گەورەیە، لەگەڵ گەردوونە، لەگەڵ دەوروبەر، لەگەڵ ئینسانەکان هەر هەموویانە. کەواتە ئێمە ئەڵێین خوێندنەوە بریتیە لە کەڵەکەکردنی زانست، معریفە، یاخود معلومە. کتێبێکی خوێنیتەوە، کتێبێکی ترە خوێنیتەوە، کتێبێکی ترە خوێنیتەوە، ئەمە پێویست ئەکا کەوا هەند معلوماتە لەلا کەڵەکە بێ. هەندێک کتێب هەیە، هەندێک ئەمەش بکەم بە یاسایەک لە ژیانی خوێندنەوەی خۆتانە، هەندێک کتێب هەیە دانستەیە زۆر بەهێزە. ئەم کتێبانەی کە زۆر زۆر دانستن لە ژیان تا جاری تریش بخوێنەرەوە، جاری تریش بخوێنەوە. تەمەن قورئانەوە ڕۆژانەیە، قورئان ئینسانی موسڵمان ئەبێ ڕۆژانەیە و لەسەر هەموو کتێبەکانەوەیە. ئەوە شەحنە، ئەوە وزەیە، ئەوە تاقەیەکی ڕۆژانەی پێدەبەخشێ. ڕۆژانە لە قورئان بەشێ بخوێننەوە، ئەوەندەی کە پێدەکرێت ئەگەر تەنها دوو لاپەڕەش بووە، ئەگەر یەک لاپەڕەش بووە، لە قورئانی پیرۆز بخوێننەوە. بەڵام هەندێک کتێب هەیە لە سەردەمی کۆ ناخوێندێتەوە، ڕەنگە باش دەی تێنەگەشت بێتی یا ڕەنگە ئیسفادێ لێ نەکردبێ، ڕەنگە ئیسفادێ لێ نەکردبێ، ئەتوانی جارێک تر بخوێنیت و ئیسفادی لێ بکەی. هەندێک کتێب هەیە هەموو دێڕێکی سوودێکی پێبەخشێ، وەکو هەندێک شیعر وایە، سە بۆ نمونە متەنەبی بەوە مەشهورە، هەموو بەیتێکی حیکمەتێکە، هەموو بەیتێکی شعرەکەی، بۆیە بەهێزە. ئەبوو عەلای مەعەڕی بۆیە بەهێزە، تا ئەندازەیەک ئەحمەد شەوقی بۆ نمونە بۆیە بەهێزە. هەموو بەیتێکی حیکمەتێکە، بەیتێکی بە هەر دێڕە شعرێ وەرەگری حیکمەتێکە پێبەخشێ. بەڵام هیوا هەیە بێ شعرەکە هەر هەمووی بخوێنیتەوە، چەند لاپەڕەیەکە لەوانەی ئەمڕۆ ناشکوری نەبێ، چەند لاپەڕەیەکە ئەبێ هەمووی بخوێنیت و ئەنجا شتێت یەگەی ئەو جاشتێت یەگەی. هەندێک کتێب هەیە هەموو دێڕێکی زانستی پێبەخشێ. ئەم کتێبانە پێویستە بخوێنێتەوە. بۆ نمونە مقدمە ئیبن خەلدون، کە تەعسیلێکی عەجیبەکە لە عیلمی ئیجتیماعە، کە بەدەر لە تەعسوبی قەومی و چیچی ئەو جۆرەشتانە دایڕشتووە، دانیشتووە، خلاصەی فکری خۆی گوشیوە، کردوێتی ئەو کتێبەکە پێوتێ مقدمە، مقدمەی تاریخی، مقدمەی ئیبن خەلدون. کتێبێکی زۆر نایابە. هەندێک کەس ئەڵێ من ساڵانە ئیخوێنمەوە ئەو کتێبە، هەندێک هەن ئەڵێ من ئەو کتێبە ساڵانە خوێنمەوە. ئەو کتێبەی کە بەهایەکی زۆری هەیە دەلات، سوودێکی زۆر زۆر پێگەن، هەندێک کتێبمان هەیە لەو بابەتە، هەوڵ بە سێ ساڵ جارێ، چوار ساڵ جارێ، پێنج ساڵ جارێ بە پێی پێویستیاتی خۆت بخوێنیتەوانێت تا ئەو معلوماتە لەلات تەراکم بێ. بەداخەوە خوێندنەوە کەمترین پانتایی لە ژیانی ئێمەیە داگیر کردو وەرگرتووە. زۆر بەداخەوە پرسیارێک هەیە کە ئێمە بۆ ناخوێنینەوە. ئەمە پێویستە وەڵام بدێتەوە، پێویستە بەدەوداچوونی بۆ بکرێ، پێویستە لێکدانەوەی بۆ بکرێ، پێویستە کۆڕ و کۆبوونەوەی زۆری بۆ ساز بکرێ. ئێستا کەمترین بایەخەیە بخوێندنەوە، کەمترین کۆڕ و کۆبوونەوەی لەسەر ئەگیرێ. حەقە بکرێتە ڕۆشنبیریەکی گشتی خوێندنەوە، بکرێتە ڕۆشنبیریەکی گشتی خوێندنەوە کە ئەو خەڵکە بۆ ناخوێنێتەوە. لە جیهانی ئیسلامیە هەموو تاکێک شەش دەقەی بەرەکەوێت کە ساڵانە بخوێنێتەوە. ئەمە تەقریی یونسکۆیە، تابیع ئوممەی متەحیدە، نەتەوە یەکگرتوەکان هەموو تاکێک.